بۆ مرۆڤ باسێک لە هەڵبژاردنی ڕۆنی گونجاو یاخود سەختی شلی ڕۆنی گونجاو بۆ ئۆتۆمبیلەکەت ئەکەم کۆمەڵی وەبسایت هەیە لە ڕێگایانەوە توانی ڕۆنی ئۆتۆمبیلەکەت یاخود چ ڕۆنێک بۆ ئۆتۆمبیلەکەت گونجاوە هەڵبژێری تەنها تۆ نووسی ئۆیل چوزەر و کۆمەڵ ئۆپشن دەتێ کە تایبەتن بە سایتی ڕۆنە عالەمیەکان ڕۆنە جیهانیەکان کە ناسراون هاوشێی فۆکس تۆتاڵە مۆتڵە یاخود ئیرۆ لەبرکنتە راڤینۆڵا و کۆمەڵێ وەبسایتی ترا لەوێ ناوی ئۆتۆمبیلەکەت مواسەفاتەکەی دەیتێ کۆمەڵی زانیاری سەبارەت بە ئۆتۆمبیلەکەت لە ڕۆن و ڕۆنی بزوێنەرا ڕۆنی گێڕا و کۆمەڵێ ڕۆنی دیکە یاخود هایدرۆلیکی دیکە کە لە ئۆتۆمبیلەکەت بەکاردێ هەروەها قەبارەیان لەگەڵمان بن بۆ مرۆڤ باسێک لە هەڵبژاردنی ڕۆنێکی گونجاوەکەم بۆ ئۆتۆمبیلەکەتان چ ڕۆنێک باشە بۆ ئۆتۆمبیلەکەتان چ قورسایەک بێ یاخود چ شلێک بێت زۆر کەس پرسیاری هەیە پرسیارەکان نامانێرێ ئەڵێ تکایە پێم بڵێ ئۆتۆمبیلەکەم فلانە ئۆتۆمبیلە بزوێنەری ئەوەندەیە وارەتی خەلیجی یاخود ئەمریکیە چ ڕۆنێکی تێ بکەم بەڵام ئەو کردارە توانی خۆت بکەی بەبێوەی کە پرسیار لە من بکەی تۆ تەنها ئینتەرنێتت دەوێ وا لەوێەوە ناوی سایتەکان داخڵقی کە تایبەتەن بە هەڵبژاردنی ڕۆنی گونجاو بۆ ئۆتۆمبیلەکەت توانی لە گوگڵ سەرچێ بکەی بنووسی ئۆیل چوزەر کۆمەڵی وەبسایت داتێ تایبەتن بە هەڵبژاردنی ڕۆنی گونجاو بۆ ئۆتۆمبیلەکەت بۆ نمونە سایتی فۆکسا سایتی مۆتڵە و کۆمەڵی وەبسایتی تر هاوشێوەی سایتی لیکوی مۆڵیش بۆ نمونە ئەوە لای سایتی لیکوی مۆڵیە ئەیکەمە لاپەڕێکی دیکەی با بکرێتەوە سایتی فۆکسا هەموان هەمان بیرۆکەیان هەیە تەقریبەن هەموان هەمان داتابەیزیان هەیە واتە هەمان زانیاری پێشکەشەکەن بەڵام ئەوان گونجاندن ئەکەن لەگەڵ ڕۆنەکانی خۆیان بەڵام تۆ پێویست ناکە گونجاندن لەگەڵ ڕۆنەکانی خۆیان بکەی هەر نمرەکەی وەرگرە و چ ڕۆنێکی تر بەکارەهێنی ئەوە ئارەزووی خۆتە بێ ئەوەش ڕۆنی مۆتڵە دێنە سەر وەبسایتی لیکوی مۆڵی ئەو وەبسایتەکەیە ناوی سەیارەکان یاخود شێوەی سەیارەکان دیاری کراوە بۆ نمونە سەیارەیە ئەمە کلاسیکە ئەمەیان ڤانە تۆ دەی بۆ نمونە سەیارێکت هەیە ئەتەوێ ڕۆنەکەی بزانی چ ڕۆنێک یاخود شلێکی تێ بکرێت دەی ئەوە کار هەڵبژێریت پاشان دیتە پلیس چوزە مەیک هیچ وڵاتێکە بۆ منە سارێکە بۆ مناڵین تۆیۆتا نووسین ئەگەر هات تۆیۆتەکەت خەلیجی بوو ئەبێ ئیو هەڵبژێری ئۆروپی ئەگەر هات ئەمریکی بوو ئەو ئەمریکی هەڵبژێریت بۆ منە دێرە نووسراوە یو ئێس ئەی کەنەدا با بڵێن ئەمریکیە چاوەڕێکی تاکو لاپەڕەکە گۆڕێت ئەنجا دێنێرە چ سارێکە چ تۆیۆتایەکە بۆ مناڵی کامری یان بڵێن تۆیۆتە کۆرۆلا با بڵێن کۆرۆلای مۆدێلی 2000 با بڵێن 2013 ئەوە لێرە 2013 نووسراوە ئەگەر چواردە بەسەرەوە بێ لێرە بێ گرنگ ئەوەی تۆ ناوی سەیارەکەت لەوێ بدۆزیتەوە ئەگەر نەشت دۆزیەوە ئەوە مانای وایە لە داتابەیزەکەیان داخڵ نەکراوە بۆ منە کۆرۆلای 2014 بەسەرەوە هەڵبژێرم ئەوە هەڵبژارد دێنێرە چ بزوێنەرێکە بۆ نمونە 1.8 100 کیلۆواتە بزوێنێت 1.8 ئەمەیان وی وی تی ئایە حەسەب مواسەفاتی سەیارەکەت بۆ نمونە کۆرۆلای 1.8 وی وی تی ئایەکە کە واردی ئەمریکایە 2014 بەسەرەوەیە 98 کیلۆواتە تەمەن حەسەب مواسەفاتی ئۆتۆمبیلەکەی خۆت دەبێ هەڵبژێریت کلیکەکەی و چاوەڕێکەی ئێستا جۆری ڕۆنەکانت پیشانەدات بۆ نمونە ڕۆنی یەکەمیان 0.20 ئەگەر بێت لیکوی مۆڵی شتێکی ئەوە سپێشال تێک ئەی ئەیە 0.20 ڕۆنی دووەم کە ڕیکۆمێندی کردووە یەکەمیان بۆ یوزج نووسراوە سیڤیر واتە لە ژێر زەختێکی باشە ئەو سەیارە زەختی لێ بکرێت لە زروفێکە بەردەوام ئیش بکە ئۆتۆمبیلە بۆ منە حاڵەتی تەکسی ئەڵێ 5000 مایل پێ بڕۆ یاخود 6 مانگ جارێ بیگۆڕە ئەگەر بێت و مەشینەکە تەواو بەتاڵ بێت 4.7 لتر ڕۆن ئەگرێت ئەوە دانێکیانە ئەگەر بێت و بەکارهێنانی ئۆتۆمبیلەکە نۆرمال بێ واتە ڕۆژانە داوامیەکی ئاسایت هەیە یاخود کەم ئەڕۆی پێ ئۆتۆمبیلەکە پێ دەڵێکە 10000 مایل پێ بڕۆ یاخود لە 12 مانگە بیگۆڕە ئەمە بۆ منە بۆ تۆیۆتە کۆرۆلا بوو جا هەر سەیارێکی دیکەشت هەبێ ئەتوانی بە هەمان شێوە ناوی سەیارەکەی بدەیتێ بۆ منە لێرە ستارت نیو سێرچ بۆ ئۆتۆمبیلێکی دیکە لێدەمەوە دێمەوە ئەگەر هەرچیکە دەبێت تراکتەرت هەیە ماتۆرت هەیە سەیارەی بینە ئینشاییت هەیە ئەوە لێرە نیمانە مەسەلەن تانکەرت هەیە ڤانت هەیە سەیارەی کلاسیکی کۆنەکان هەمووی تیا هەیە دێمەوە سەر سەیارەکان جۆری سەیارەکە بۆ نمونە با بڵێین هیۆندای با بڵێین هیۆندای هیۆندای گە خەلیجی بێ ئیو هەڵبژێریت ئەگەر ئەمریکی بێت یو ئێس ئەی یاخود کەنەدا هەڵبژێریت
واتا بو خليجي ايو هلبجري بابلين هي عندك خليجيه بابلين انترايا الان ترا الان ترا بابلين موديلي 2010 بسرويا او اكسنت ابو بران الان ترا مانويت او الان ترايا لیر دا ایلان ترای 2010 تا 2016 معنی حال بجرین دین ایرا چی ایلان ترای که مشین 16 یا مشین 18 یا بابلین لیر 18 یا و 16 یا مدلی 15-16 مشین 16 که حال بجرین طبعا معنی نمونن تو بیل اگل سیاره که خودش دکن حال بجرید بکار هنان زحمت و تا بکار هنان اکی زور زخط لکراو لسیاره که و بکار هنان اکی آسایش دیره هیا دو جوره رون داداته بزن لیره PNC داواته اگر بیتو رونی لکومی مولی بیه سپیشال تیکا اگر بیتو رون اکی اول حالتی زختی زور لسر اوتومبیل که هاشیوی تکسی کن PNC 0C 10C 540 540 امان همی بوی ابن طبعا لحالتی زخط لکرن لاوتومبیل که الی 7000 کیلومتر شش مانگ جاری طبعا کلیرا نظام اروپا من حل بجارد همان نظام خلیجیا بو معنی کرد با کیلومتر او ایتر با مایل حساب یک امریکا کام و لرش ده هیا حالتی نورمالی بکار نورمال بکار هنانی اوتومبیل که زور پینا روید هات شکی کمت هیا اطوانی 15000 کیلومتر پی بروی لان جوراکانی سپیشال تک LL PNC 0C 10C 540 امرونانا بو اوتومبیلا ابن طبعا که مالین لیرا علی 15000 کیلومتر یا خود علی 7000 کیلومتر اوان جوی کی پاکیان هیا بنزین کی باشان هیا باشتر وای ایما کمتر لیا بخورین بورم نو نسرا 7500 5000-6000 پیبرو باشترا زور بسر یا مرو او به نسبت سایتی لیک مولی چون رون حالا بجرید لحل لهما سایتش ده با او لبیر نکم لهما سایتش ده جگه لرونی سیارکت ترانزاکسل اوتوماتیک اما لیره پیتالت چه رون یک باشا با گیری اوتومبیلکت با امنا توب اما هی ایلان ترایا توب تیک ATF 1800 بوی بیت لگل توب تیک ATF 1800 R بوی بیت الی 60000 کیلومتر برو لچلو هشت مانگ ده واتا چلو هشت مانگ اگر بیتو تو شاسه زارکه قپات لکر هر ابی بیگوری چکار رو انکه ایتر اکسپایر بیت لنا او اوتومبیلا حوت پوین سی لتر اکریت اگر اول حالتی نورمال بکار هنائی نورمال اگر بیتو سارکه تکسی بیه بوین امنا که رو جانه لنا و شقا مکانا لما اوی دو سالا دی سانه و شاسه زار کلومتر تقریبا همان فکریه او رونانش اکریت او سبارت با رونی گیرکه هل همان سایت دا اگر بیتو گیرکه عادی بیت زانیاری داده طبعا دیاره گیری عادی نیه بوی زانیاری نداوا او هایدرولیک یا خود هایدرولیکی بریک اما رونی بریک هیا پیتاله جمارش فلان جماری تیکا کولینگ سیستم رونی اوی اوی رایتر لیره پیتاله چه جور اوی رایتری تیکا چنگ اخوالی را پیتاله و چنگ بیگوری لچن سالا لچن کیلومتر هر وحال همان سایت دا زانیاری هی سبارت با او غازه که اکرته ناو تبریدی اوتومبیل اوه دو مال پر که اتوانی لرگای اوه جوری رونی اوتومبیل اکت بزانی سایتی فوکسا لیر اوه طبعا اوان منجاندین یعن کردو لگر رونکانی خواه یعن کپیت اللی فلانا رون باشا رونی خواه اللی بلام گرینگ لایتو نمرکه یا PNC یا 0C یا 020 هرچیک بیه اول لایتو گرینگا لیرش به همان شیوه توانی سرچ کنی نوی سیارکت بنو سی راستا خو یا خود لرگای رسمکان و کلیکی لسر کیت و بگرید لیر بون من سیاری اصایی حالا بجرم چجور سیاری که مثلا هیوندای دوباره هیوندای اگر خلیجی بو اروپا حالا بجرم اگر امریکی بو امریکی حالا بجرم بون من هیوندای امریکی حالا بجرم لیر جوری سیارکت بون من اکسنتی بابلین اکسنتی 2011 بسر او حالا بجرم اول نمونه یا تجور ماشینی که ماشین 16 GDI لنیوان سالی 2012 اوش حالا بجیرم لپرکه گوره الهی view your lubricant plan او با کلیکی لسر کم اوش زنی رکند همو اداتی در باری رونی بزوینر پاشان ترانزاکسل گیر رکیتی گیر اوتوماتیکه دوی گیری منوال لیر نسراوا پاشان هایدرولیک بریک کلاج سیستم هی کلاجو هی هایدرولیکی بریک شد بیالیه
کولینگ سیستم ئاوێڕاتەرەکە لەگەڵ غازی تەبریدەکەی دەتوانی زۆر بە ئاسانی یان چاپی بکەی بە ئامێری چاپلێرەوە کلیک لەسەر بکەی یاخود بە شێوازی پی دی ئەف کلیکی لەسەر بکەی لەناو مۆبایلەکەتی دابنێیت ئیتر هەر جارێک ئیشت بەو کەتەلۆگە بێت ئەوە لە ڕێگای ئەو پی دی ئەفەوە بتوانی زانیارییەکە وەرگری واتە هەموو جارێک ئینتەرنێتت ناوێت ئەوە بەسە سێڤم کرد چۆ سەر دێسکتۆپ ئەوە لێرەیە ئەیکەمەوە هەمان زانیاری کە ئێستا لەبەرچاوم بوو لێرەشدا لەبەرچاوم ئەبێت تۆم لەناو مۆبایلەکە دابنم هەر کاتێک چی بۆ ڕۆنگۆڕین بەپێی ئەو ژمارە و نمرانە ڕۆنێکی باش بۆ ئۆتۆمبیلەکەت هەڵبژێریت و تووشی گرفت نەبی واتە هەر کەسەوە بە کەیفی خۆی هەر ڕۆنگۆڕێک بە کەیفی خۆی نەڵێ فلانە ڕۆنی تێکە ڕێزمان هەیە هەموو ڕۆنگۆڕەکان ڕۆنگۆڕی باشیان هەیە بەڵام هەندێکیان زانەری تەواویان نین لەسەر ڕۆنگۆڕین و دەرەجەی یاخود قورسی و شلی ئەو ڕۆنە بۆیە زۆر بە ئاگاداری و تەعامل لەگەڵ ئەو بابەتە بکەن بابگەڕێنەوە سەر سایتەکە چ زانیاریەکانی ئێرە کە لەسەر پی دی ئەفەکە ئەماندەتێ و چ زانیاریەکی کە لەناو سایتەکە ئەماندەتێ هەمان زانیاریە بەڵام ئەوە وەکو ئاسانکاریەکە کە بتوانی ئۆفلاین واتە لە دەرەوەی ئینتەرنێت زانیاریەکان وەرگری لە ئێستادا جۆری ئۆتۆمبیلەکە هیوندای ئەکسێنتی 2012 تا 13 جی دی ئایە مەشینە 1.6 لترە یاخود لێرە پێوترێ 16 کۆمەڵی زانیاری دەربارەی ئۆتۆمبیلە دراوە سەبارەت بە ڕۆنی بزوێنەرەکە بۆ نمونە فلتەرەکەی 0.3 لتر ڕۆنەگرێت بۆ بەکارهێنانی نۆرمالمان هەیە بەکارهێنانی سیڤیلیشمان هەیە واتە بەکارهێنانی زەحمەت واتە وەکو تەکسی کە بەردەوام لە ناو شەقامەکاندا ئاسوڕێنەوە بۆ کاری خۆیان لێرەدا بەکارهێنانی نۆرمال کەسێکی ئاسایی هاتوچۆی داوامەکە خزمانی خۆیەکە بۆ بازاڕ چێت ئەوە ئەبێت 7500 مایل جارێک ڕۆنەکە بگۆڕێ یاخود 12 مانگ جارێک طبعا ئەمە لەگەڵ ڕۆنی باسی ڕۆنی چیەکەت باسی ڕۆنی فۆکسەکە یەکەمیان ئەڵێ تیتانی جی تی 1 فلەکس 23 سای 5 دبلیو سی ئەوەیان گرینگە لە ئێمە یاخود ئەگەر تۆ ویست ڕۆنی فۆکس بکڕی ئەوە زۆر زۆر ئاساییە بچی ئەو جۆرە ڕۆنە پەیا بکەیت واتە پی ئەن سی لێرە نمرەکەیەتی پی ئەن سی XLT تکنۆلۆجی ئەمە تکنۆلۆجی خۆیانە تیتان جی تی 1 پرۆ گرینگ لای تۆ ئەو ژمارەیە ئەگەر هاتوو بەکارهێنانی نۆرمال بێت دێنە سەر بەکارهێنانی سیڤیل و تا بەکارهێنانی زەحمەت لە ژێرزەختا بێ ئۆتۆمبیلە ئەڵێ 3750 مایل جارێ بیگۆڕە 6 مانگ جارێ بیگۆڕە و لەو جۆرانەی تێکە 1-2-3 کە تایبەتن بە ڕۆنی فۆکس بەڵام ئەوەی گرینگە لای ئێمە پێنج دەبلیو سی واتە ئەو نمرەیە بۆ گوسارەی ئەکسێنتی 2012 13 مەشینە 16 جی دی ئای گونجاوە لێرەشدا ترانزاکسیۆن ئۆتۆماتیک زانیاری سەبارەت بە ڕۆنی گێڕی ئۆتۆمبیلەکە دات پێت ئەڵێ 7.3 لتر ئەگرێ بە بەکارهێنانی نۆرمال تیتان ئەی تی ئێفی 6400 تێکە و بەکارهێنانی زەحمەت تیتان ئەی تی ئێف 6400 دیارە بەهەمان نوع بەکارهێنێ بۆ هەردوو حاڵەتەکە بۆ یەکەمیان یاخود بۆ هەردوو حاڵەتەکە ئەڵێ لە 6000 مایل جارێک بیگۆڕە طبعا دیسان وتمان 6000 مایل جارێک ئەوە باشتر وایە بە کەمتر بیگۆڕێت چکە حاڵەتی ئێرە زەحمەترە مڵاتە گەرمیەکەی بێتام گەرمە و سەرما و گەرماش لە خۆ دەگری ئەو ڕۆنە تۆزەک تا ڕادێک باشتر شیە بێتەوە هاوشێ ئەگەر بێت و بەراورد دەکەین لەگەڵ وڵاتانی دیکە بۆی ئەگەر بێت و زووتر بیگۆڕی ئەوە باشترشە بۆ پاراستنی ئۆتۆمبیلەکە تا گەرمە بەس ئەس ئۆتۆمبیلەکە تەمەنێکی زۆر بکە لەگەڵ تۆ زانیاری تریش دەربارەی گێڕی عادی ئەگەر هاتوو ئۆتۆمبیلەکە گێڕی عادی بێ کۆمەڵە زانیاری سەبارەت بۆ ئۆتۆمبیلە دەکە ناوماندەوە تێ لێرەش هایدرۆلیک برێک لەگە کلاچ برێک کلاچەکەی کە تۆ بێ پێویستە بیگۆڕی ئەڵێ فلانە ڕۆنی تێبکە و بەو قەبارێ وە کۆمەڵە زانیاری دیکە قەبارەی ڕۆنەکەش 0.7 تا 0.8 کولینگ سیستم پێت ئەڵێ ئاوێڕاتەرەکە فلانە ئاوی تێبکە لەگەڵ جۆری غازی تەبریدەکە ئەوەش سەبارەت بە سایتی فۆکس بوو سایتی فۆکس تۆزێ باشتر لە سایتی لیکوێمۆڵی بۆ بە حکمەوەی کە بە شێوازی پی دی ئەف زانیاریەکان ئەداتێک کە ئەتوانی بە شێوەی ئۆفلاین لە دەرەوەی ئینتەرنێت بەکاری بێنیتەوە لەناو مۆبایلەکەت هەڵیبگری هەر کاتێک مەبەست بوو ئەتوانی بگەڕێتەوە سەر ئەم کەتەلۆگە هاوشێوەی کەتەلۆگەت بزر کردی بێ بگەڕێتەوە سەری زانیاری وەرگری سەبارەت بە ئۆتۆمبیلەکەت و چ ڕۆنێک باشە بەپێی ئەم وەرەقەیە بیکڕی لە ئێستادا سایتی مۆتڵمان کردوتەوە کە ڕۆنێکی فەرەنسیە سایتەکەمان کردووە ئەو لێرە بە سێرچەگەڕێ بۆن ئەڵێم کیە ئینتەرەکەم کۆمەڵی کیای داونەتێ بۆ نمونە کیا کادێنزایە با بڵین کادێنزای 3.5 جی مۆدێلی 2011 تا 2013 هەڵبژێرم وەکو خۆمەوە یەکەم جارە سایتی مۆتڵەکەمە و ئەو ئۆیل چوزەرە بەکارهێنم بزانی چۆنە لێرەدا
دیسانەوە گونجاندیەتی لەگەڵ ڕوونەکانی خۆی بۆ منە 1600 سسا یاخود چ ناوەکە چۆن نەخێنرتەوە نازانم گرین کۆمەڵی ڕۆنی خۆی هەیە بەس قەبارەکانی داوە پسی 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 ئەوش پسیە ئەوش پسی ئەوش پێ بۆن ئەو ڕۆناانە ئەبێ 550 دەچل دەچل وە کۆمەڵی ڕۆنی دیکە هەیە ئەویش بە هەمان شێوە گەر بەکارهێنانی نۆرمالت هەبێ بەکارهێنانی زەحمەتت هەبێ ئەڵێ لە 6 مانگجارێک لە 1500 کیلۆمەتر بیگۆڕامانە ئەم جۆرە ڕۆنانە وە بزانم ڕۆنی مۆتڵش گێرە هەیە ڕۆنی لیکوینمۆڵیش هەیە فۆکسش هەیە ئەم ڕۆنانە توانی هەر بە هەمان جۆر بیان کڕیتەوە و بەکاری هێنیتەوە لەگەڵ ئۆتۆمبیلەکەت دیارە ڕۆنی سەبارەت بە ئۆیل چوزەری مۆتڵەکەش دیسانەوە لێرە توانی پرینتیکەی ئەگەر بێت ئامێری چاپت هەبێت توانی پرینتیکەیت و وەکو وەرەقەی لەناو ئۆتۆمبیلەکەت هەڵی بژێریت یاخود لە کاتی پرینتکردندا هاوشێوەی PDF پرینتیکەی وا بخەیتە ناو مۆبایلەکەتەوە تاوەکو بەکاری بێنیت ئەمەش سەبارەت بە سایتی مۆتڵ بوو جگە لە مەسەلەی ڕۆنی بزوێنەر ئەوانش دیسانەوە ڕۆنی ئۆتۆماتیکیان داناوە گێڕ ئۆتۆماتیکیان داناوە چ جۆرێک بۆیە بێ بۆن من لێرە شێتی 100 لە 100 سینتەتیکی تێ بکە های پێرفۆرمانسە لۆ ڤیسکۆسیتیە گرنگ ئەوانە مواسەفاتن تۆ توانی لەوانەوە هەڵبژێریت هایدرۆلیک برێک سیستەم ئەمەش بە هەمان شێوە لێرەیە پاوەر ستیرینگ هی پاوەر ستیرینگ هی سکانە چ ڕۆنێکی تێکرێت یاخود چە هایدرۆلیکی تێکرێت و ئاوی ڕادەتەرەکەیە وە کۆمەڵێ زانیاری ترا سەبارەت بە ئۆتۆمبیلەکەت لە سایتی مۆتڵدا دەست ئەکەوێت ئەگەر باکێ بکەینەوە سارێتر هەڵبژێرین بۆ نمونە دۆج ئەوە سێرچمان کرد کۆمەڵێ ناوی دۆجی تیایە بە مۆدێلەکانیانەوە بۆ نمونە کالیبەری 2009 سارەی کۆن و نوێشی تیا هەیە سارەکان بۆ منە چالنجەری 3.6 2016 بەسەرەوە هەڵبژێرین کلیکمان لەسەر کرد ئەو کۆمەڵە زانیاریمان دەتی دەربارەی ئەو ڕۆنانی کە گونجاون سەبارەت بە ڕۆنی بزوێنەرە ڕۆنی هایدرۆلیکی برێکە و ڕۆنی گێڕە وە کۆمەڵی بابەتی دیکە کە تایبەتەن بە ئۆتۆمبیلەکەی تۆ کە بوو مواسەفاتانەکە داخلی سایتەکەیەکەی ئەو ڕۆنی بەرامبەر دەداتەوە مەبەستم لە باسکردنی ئەم ماڵپەڕانە و زانیاریەکانیان ئەوەیە من مەبەستم نییە ڕکلام بکەم بۆ ئەو شەریکانە چونکە من هیچ سوپادەیەکیان لێ ناکەم بەڵام ئەوان داتەبەیزێکیان هەیە داتەبەیزەکەیان مەزبووتە کۆمەڵێ زانیاری دەن سەبارەت بە ئۆتۆمبیلەکەی تۆ زانیاریەکان گونجاو ڕێکن ئەتوانی سوپادەیان لێکەن لە حاڵەتێکە کە تۆ کەتەلۆکی ئۆتۆمبیلەکەت نەمابێ بەڵام کەتەلۆکەت هەبێ باشتر وایە لەسەر کەتەلۆکی ئۆتۆمبیلەکەی خۆت بڕۆی هیوان مایەکە سوودەکەم بەیەوە گەیاندی بێت و ڤیدیۆکەم بەدڵتان بێت گەر هاتوو راپۆرتەکەت بەدڵ بوو ئەوە لە خوارەوە بە کۆمێنتێک ڕای خۆت بنووسە هەروەها کەناڵەکەمان سەبسکرایب کە و برادەرانتی لێ ئاگادار کەوە تاکو بێبەش نەبن لە سوودی راپۆرتەکانمان کاتێکی خۆش خواتان لەگەڵ